بەڵێ خۆشەویستان دەچینە لای تەوەری یەکەمی گفتوگۆکانی ئەمڕۆمان هەڵبەتە لە زانکۆی سلێمانی سیمینارێک بەڕێوەچووە لە ژێر ناونیشانی ئارامی خێزان و تەندروستی کۆمەڵگە تا چەندێک ئارامی خێزانەکان ئاشتەوایی ناو خێزانەکان دەبێتە هۆی ئەوەی کە کۆمەڵگایەکی تەندروست کۆمەڵگایەکی ئارام کۆمەڵگایەکی ساغمان هەبێت ئێمە بۆ گفتوگۆکردنی زیاتر لەسەر سیمینارەکە هەروەها لەسەر ئەم پرسە میوانداری زۆر بەڕێز هەنا شوان لێپرسراوی ڕێکخراوی ڕاگەیاندن و ڕووناکبیری ژنان دەکەین و ڕاستەوخۆ لەگەڵمانن. هەنا خان سڵاو لێ بێ بەیانی سڵاو باش. لە ئێوەش زۆر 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 سپاس زۆر بەیانی بەخێر ئێوەش بێیت هەنا باش خان. زۆر سپاس مەمنون. ئێ هەنا خان title ی سیمینارەکە ناونیشانی سیمینارەکە زۆر گرنگە. بەڵێ. تا چەندێک ئاشتەوایی خێزانەکان کاریگەری دەبێت لەسەر ئەوەی کە کۆمەڵگەیەکی تەندروست بەرهەم بێنن. جا دەمەوێت سەرەتا باسێکی سیمینارەکەمان بۆ بکەیت. سیمینارەکەتان چۆن بوو چۆن بەڕێوە چوو؟ دوێنێ لەگەڵ هاوڕێیانی کۆلێجی ڤێتەرنەری زانکۆی سلێمانی گفتوگۆیەکی هێمنانەمان کرد، تەوەرێکمان باس کرد سەبارەت بە ئارامی خێزان و گرنگی ئارامی خێزان و یەکێک لەو تەوەرە سەرەکیانە کە باسمان لێوە کرد و تەوەرێکی نوێ زۆر کەم گفتوگۆی لێکرێ لە کۆمەڵگاکانی وەکو ئێمەیە ئەویش هاوبەندی کۆمەڵایەتیەوە تا social cohesion. ئەو هاوپشتی و هاوبەندییە کۆمەڵایەتیەی کە یەکێکە لە خەسڵەتە گرنگەکانی کۆمەڵگا ڕەسەنەکان وەک کۆمەڵگای کوردی. ئێمەش ئەم هاوبەندییەمان هەیە، بەڵام زۆر جار گفتوگۆکەمان زیاتر لەسەر ئەوە بوو کە زۆر جار هەوڵێک هەیە بۆ لێکترازان یاخود لێکپچڕانی ئەم هاوبەندییە کۆمەڵایەتیە و ئێمە چۆن ڕووبەڕووی ئەوە ئەو هەوڵانە ببینەوە کە ئەیەوێ ئەم خێزانانە یاخود ئەم کۆمەڵگایە لێک بپچڕێن. لە سیمینارەکەتاندا چۆن باسی کۆمەڵگەی ئێستاتان کرد؟ پێتان وایە لە ئێستادا لێکترازانێک لە نێوان خێزانەکان و هەروەها کۆمەڵگە هەیە؟ یان پێتان وایە کامیان ڕەنگدانەوەی لەسەر کامیان زیاترە؟ ئایا شێواوی خێزانەکان کاریگەریان لەسەر ناتەندروستی کۆمەڵگە هەیە یاخود ناتەندروستی کۆمەڵگە بۆتە هۆی شێوانی خێزانەکان؟ هەردووکی ڕاستەوخۆ پەیوەندیدارە بەیەکەوە، گرنگ ئەوەیە و خاڵی سەرەکی ئەوەیە کە لە ناو خێزانا چۆن ئارامی بپارێزرێ، هەڵبەتە زۆر جار ئەوترێ مەسەلەن کۆمەڵگای ئێمە یاخود خێزانەکانی ئێمە نائارامە، هەمووی توڕەیە، هەمووی عەسەبیە، بەڵێ وایە لە هەموو کۆمەڵگاکانی تریشا ئەم حاڵەتە هەیە، بە تایبەتی لە کۆمەڵگای ئێمەیا کە زۆربەی زۆری خزمەتگوزارییەکان کەم کراوەتەوە، مووچە نییە، گەنجان فرسەتی کاریان نییە، کەواتە کۆمەڵێ فشاری زۆر هەیە لەسەر دایکان، لەسەر باوکان، لەسەر خودی خێزانەکان، لەسەر مناڵان تەنانەت. ئەمانە هەمووی ئەم فشارانە وای کردووە کە جۆرێک لە ڕەنگدانەوەی هەبێت لەسەر خێزانەکان. ئێمە زۆر باسمان لەوە کردووە کە توندوتیژی هەیە بەرامبەر مناڵ، بەرامبەر بە ژن، بەڵام ئێمە ئەم جارە جۆرێکی تر لە چارەسەرمان پێیە و جۆرێکی تر لە چارەسەرمان گفتوگۆ لەسەر کرد کە خەمخۆرانە چۆن ئەم کۆمەڵگایەی خۆمان ئەگەر ئەم دیاردانەشی تیابێت چۆن بەرەو ڕووی ببینەوە یا چۆن بەرەنگاری ببینەوە کۆتایی پێ بێنین. نا شێواوی کۆمەڵگا هەڵبەتە پەیوەستە بە دۆخی ئێستای کوردستانەوە و قەیرانە ئابووری کۆمەڵاتیانەی کە پێیدا تێدەپەڕین. لە خێزانەکانا چ شتێک ناتەندروستە، چ شتێک ناڕێکە، چ شتێک لە ئێستادا کە نەشیاوە بەڵام لەناو خێزانەکاندا زاڵە؟ مەسەلەی سۆشیال میدیایە یەکێک لە کاریگەرییە نەرێنییەکانی سۆشیال میدیا بە نسبەت کۆمەڵگای ئێمەوە ئەوەیە کە خێزانەکانی لەیەک دوور خستۆتەوە، تاکەکانی لەیەک دوور خستۆتەوە، هەریەکەی سەرقاڵ بووە بە مۆبایلەکەیەوە و هەریەکەی سەرقاڵە بە جۆرێک لە پلاتفۆرمەکانەوە و هەندێک بەکارهێنانی هەڵەی پلاتفۆرمەکانی ئەمە یەکێک بوو لە باسە گەرمەکان کە قسە و باسمان لەسەر کرد دوێنێ خراپ بەکارهێنانی هەندێک لە پلاتفۆرمەکان بە تایبەتی تیکتۆک و سناپچات و ئەوانە ئەمانە دەرهاویشتەی زۆر خراپی هەیە لەسەر تاکەکان و هەر لە ڕووی دەروونیشەوە جۆرێک لە نائارامیە بەخشێ لەبەرەوەی ئێمە ئامادە نین بۆ ئەوەی کە لە پلاتفۆرمێکی وەکو تیکتۆکا بۆ نمونە ئەو هەموو دەنگ و ئەو هەموو ڕەنگ و زۆر جار جنێو و زۆر جار وتەی ناشرین و ئەمانە ببیستین بۆیە جۆرێک لە نائارامی دروستەکە ئەمەش ڕەنگدانەوەیە بێ لەسەر خێزان. هەڵبەتە شەجەرەی خێزان گەورەیە لە دایک و باوکەوە تاکو منداڵەکان ئەمە هەموویان پێکەوە خێزانێک پێکدەهێنن. سۆشیال میدیاکە توانم بڵێم بەشێک لە گەنجەکان و منداڵەکان لەگەڵ ئەوەی کە دایک و باوکانیش خۆشیان لە ئێستادا بەکاربەری کۆمەڵە ئەو سۆشیال میدیان بەڵام ئەرکی دایک و باوک لەناو خێزاندا لە ئێستادا چۆن هەڵدەسەنگێنیت؟ ئایا لە ئێستادا خێزانی کوردی هەر لەناو کۆمەڵگەدا دایک و باوک توانیویانە کە بە ئەرکی خۆیان هەستن توانیویانە کۆنترۆڵی منداڵەکانیان بکەن پەروەردەیەکی دروست بن بە منداڵەکانیان؟ یەکێک لە فشارە گەورەکان کە لەسەر کۆمەڵگای ئێمە هەیە بە تایبەتی دایک و باوک مەسەلەی باری ئابووریە باری ئابووری فشارێکی زۆر دروست کردووە باوکمان هەیە بەیانی تا ئێوارە کرێکارەکەیەتەوە ئەوەندە هیلاکە ناتوانێ لێپرسینەوەیەک بکا یان پرسیارێک بکا سەبارەت بە خەمی ڕۆژی مناڵەکەی یاخود پێداویستی مناڵەکەی دایکمان هەیە دوو شەفت ئیشەکە پێڕاناگا یا فریا ناکەوێ کە بپرسێتەوە لەم وردەکاریانە ئەم فشارە. ئابووریەی کە لەسەر ئێمەیە، سەرەڕای ئەمانەش دایک و باوکانی ئێمە و کەسوکاری ئێمە، ئێمە ئەوەمان بیر نەچێ لە کۆمەڵگای کوردییە یەکێک لە خاڵە جوانەکانی ئەوەیە ئێمە خێزانی فراوانیشمان هەیە، خێزانی فراوان کە خاڵ و مام و پوور ئەگرێتەوانێ، هەڵبەتە ئەوانەی کە دڵسۆزن بۆ مناڵەکان و مراعاتیان ئەکەن، زۆر جار خاڵێک زۆر زیاتر لە باوکەکە، مامێک زۆر زیاتر لە باوکەکە، پوورێک زۆر زیاتر لە دایکەکە پەرۆشی مناڵەکەی یا کاتی بۆ تەرخان ئەکا یا هاوکاری ئەکا. ئەمانە هەمووی خاڵی ڕۆشتنن لەگەڵ ئەو هەموو فشارەشا کە لەسەرمانە لەم کۆمەڵگایە، بەڵام خاڵە ڕۆشنەکانیش ئەوەمان پێڵێت کە ئەم کۆمەڵگایە ئەگەرچی لە قەیرانێکا بێ بەڵام ئەم قەیرانە تێی ئەکا و تێی ئەپەڕێنێ و من دڵنیام ئەم ئاسوودەییە یاخود ئەم هاوبەندیە کۆمەڵایەتیە گەورەیی کە ئێمە هەمانە لەسەر ئاستی فراوان بەردەوام ئەتوانین پەرەی پێ بدەین. باسی شتێک کە باسی خێزانی گەورەت کرد، هەڵبەتە لە ڕابردووشە و لە ئێستاشدا ئەوە هەر ماوە کە مام، خاڵ، پوور ئەمانە کاریگەری زۆریان لەسەر بڕیاری خێزانی عایلەیەک هەبووە. ئەتوانین بڵێین بەشێک لە خاڵ و مام وەلی ئەمری ئەو خێزانەش بوون. ئێستا پێت وایە ئەمە هەر مابێت؟ پێشتر شێوازێکی تری هەبوو، پێشتر وەکو بڕیاردان بوو، وەکو لێپرسینەوە بوو، وەکو موحاسەبەکردن بوو، یاخود وەکو بڕیاردان بوو لەسەر چارەنووسی مناڵەکە، بەڵام ئێستا پێدانی خۆشەویستیە، پێدانی مهرە، پێدانی گرنگی پێدانە کە ئەمە پێداویستیە سەرەتاییەکانی مناڵە بەڕاستی و زۆر جار من لەگەڵ چەندین خێزانا کە پەیوەندی باشمان هەیە ئەوم بۆ دەرکەوتووە کە مامەکان یان خاڵەکان یان پورەکان کاریگەری ڕاستەوخۆیان هەیە لەو پەیوەندیە و پەیوەندیەکی زۆر جوان و گرنگە کە مناڵ هەست بە بوونی خۆی بکا، هەست بە ڕێزێک بکا کە ڕێزی لێ ئەگیرێ بە تایبەتی لەلایەن کەسوکارەوە. بەڵێ تا چەندێک هێشتنەوە و پاراستنی خێزانی گەورە کاریگەری لەسەر کۆمەڵگە دەبێت، کاریگەری لەسەر خێزانەکان دەبێت؟ هەڵبەتە ئەوەی کە باسمان کرد هاوبەندی کۆمەڵایەتیە، هاوبەندی کۆمەڵایەتی بە یەک خێزان و تاک خێزان ناکرێ، هاوبەندی کۆمەڵایەتی بە خێزانی گەورە ئەکرێ و بە کۆمەڵگایەکی یەکگرتوو ئەکرێ. ئێمە زۆر جار لە قەیرانەکانا بۆ نموونە هەمان بووە کە لە کاتی قەیرانەکانا، لە کاتی نەبوونیا، لە کاتی شەڕی دژ بە داعشا، لە کاتی قەیرانی ئابوورییا، لە کاتی کۆڤید نۆزدەیا ئەمان بینی کە کەسەکان هاوکاری یەکەکەن بێ ئەوەی یەک بناسن پێشتر. یاخود دراوسێیەکە ئەزانێ تووشی کۆڤید بووە خواردنەکەی بۆ خستە سەر دیوارەکەی، یاخود ئەزانێ هاوسەرەکەی لە شەڕی دژ بە داعشایە هاوکارییە خستە سەر دیوارەکەی بێ ئەوەی نیگەرانی بکا. کەواتە ئێمە هاوبەندییەکی کۆمەڵایەتیمان هەیە لەسەر ئاستێکی فراوان. لەسەر ئاستی خێزانەکان هەستەکەم ئەو هاوبەندییە وردە وردە زیاتر و زیاتر ئەبێ و وردە وردە خۆشەویستی و گرنگی پێدانی خێزانەکان بۆ یەکتر بۆ تاکەکانی یەکتر فراوانترە بێ. ئەمەش ئەوەمان پێ ئەڵێ کە ئەمە ڕێگایەکی ڕاستە کە ئەم کۆمەڵگایە ئەیگرێتە بەر لە پێناو کەمکردنەوەی تاوان، لە پێناو کەمکردنەوەی توندوتیژی و ئەم ئارامییە کە باڵ ئەکێشێ بەسەر خێزانا سەرەڕای ئەو هەموو فشارانەی کە لەسەریشمانە، ئەوەمان پێ ئەڵێ کە کۆمەڵگای ئێمە کۆمەڵگایەکی ڕەسەن و ئازایە. چڕکردنەوەی پەیوەندییەکان چۆن ئەتوانێت کاریگەری لەسەر کۆمەڵگایەکی تەندروست دروست بکات؟ بۆ نموونە کە کەسێک مەشغوڵی عایلەکەی بێت یاخود لە بۆنە جیاوازەکانی خێزانەکەیدا بەشدار بێت، ئایا ئەمە پێ کاریگەری دەبێت لەسەر تەندروستی کۆمەڵگا؟ بەڵێ، بەڵام بە هۆشیارییەوە بکرێت. هەتا هۆشیاری زۆر بێ پەیوەندییەکان جوانتر و باشتر ئەبن. هۆشداری لە چ ڕووێکەوە هەنە؟ هۆشیاری لە ڕووی کەسێتی تاکەوە، تا چەند سنوورەکانی یەکتر ئەپارێزین، تا چەند کەسێتی یەکتر ئەپارێزین، تا چەند مەسەلەی قسە و مەسەلەی کۆمەڵە تانە و تەشەر و کۆمەڵێک ڕەفتاری نابەجێ هەیە، تا چەند خۆمان دوورەخینەوە لەم ڕەفتارانە و تا چەند گرنگی بەوە ئەین کە کەسێتی چۆن بێ، ڕێزگرتن چۆن بێ، پەرەپێدان چۆن بێ، چۆنێتی گرنگیدان بە گەنجەکان، چۆنێتی گرنگیدان بە مناڵەکان، ئەمانە هەمووی فاکتەری ئەوەن کە پەیوەندییەکان جوانتر و باشتر بێ. پێت وایە گەنجی ئێستا، تاکی ئێستا بۆ نموونە ئەوە قبوڵ بکات، ئەوەی لا شتێکی ئاسایی بێ کاتێک کە پوورێکی، خاڵێکی، مامێکی، کەسێکی نزیکی بڕیاری لەسەر با یاخۆ بە شێوازە لە شێوازەکان کۆمێنتی لەسەر هەڵسوکەوتەکانی ڕۆژانی هەبێ، ڕێیەکی نیشان بە، پێشنیازێکی بۆ بکات، تا چەندێک تاکی ئێستا گەنجی ئێستا کراوەیە بە ڕووی ئەم بیرۆکانە؟ زۆر جار ئەڵێن گەنجی ئێمە لە ماڵەوەیە هەر خەریکی پلاتفۆرمەکانی سۆشیال میدیایە یا هەر خەریکی مەوادی ئەلکترۆنیە، بەڵام ئێمە گەنجانێکی زۆر ئازا و ڕۆشنبیرمان هەیە بەڕاستی تەسەورەکەم لە هیچ کۆمەڵگایەکە لە شەرقی ئەوسەتا ئەو گەنجانەی ئێمە هەمانە ئەوەنە گەنجی بەتوانا و گەنجی زیرەک و گەنجی بەڕێزمان نەبێت گەنجەکانی ئێمە زۆر بە ڕێزەوە تەعامولەکەن بۆیە من دڵنیام لەوەی کە هیچ کاتێک خۆشەویستی ڕەت ناکەنەوە لە کەسوکاریانەوە گەنجی ئێمە بەتوانایە ئەگەرچی فرسەتەکان لەبەردەمیا زۆر زۆر کەمە ئەگەرچی فشارێکی زۆر زۆری لەسەرە بەڵام ئەو گەنجەی ئێمەیە ئەو گەنجە ئازایەیە کە وردە وردە خۆی دەست پێ ئەکا و ئەکەوێتە سەر پێی خۆی و وردە وردە کاری خۆی دەست پێ ئەکا. بەڵێ. گرنگترین ئەو خاڵانەی کە لە سیمینارەکەدا باست لێوە کرد تیشکی خستە سەری کامانە بوون؟ یەکێک لەو خاڵانەی کە بە گرنگیەوە باسمان لێکرد گفتوگۆشمان لەسەر کرد ئەوە بوو کە زۆر جار لە ڕێی میدیا و سۆشیال میدیاوە هەندێک لەو پەیجانەی سێبەر بە تایبەتی لەلایەن دەوڵەتانی دراوسێوە بە دەستگیرۆیی هەندێک لە ناوخۆ بەڕێوە ئەبرێ بۆ ئەوەیە کە تۆڕی کۆمەڵایەتی ئێمە و ئارامی کۆمەڵایەتی ئێمە بشێوێنرێ و نائارامی دروست ببێ بۆ ئەوەی کە تاکەکان بێ متمانە بن لێک کاتێک کە بێ متمانە بوون لێک ئەم تاکانە لە کۆمەڵگای ئێمەیە تاوان و تۆڵەکردنەوە و کۆمەڵێک دیاردەی ناشرین سەر هەڵەیە زۆرێک لە هەوڵەکان بۆ ئەوەیە کە ئەم تۆڕە کۆمەڵایەتی ئێمە هەوڵێک درا کە بە مادەی هۆشبەر ئەم تۆڕە کۆمەڵایەتی ئێمە هەڵوەشێنرێتەوە بەڵام کەم تا زۆر ئێمە توانیمان وەک کۆمەڵگایەکی ڕەسەن ڕووبەڕووی ببینەوە. هێرشێکی ترمان لەسەرە لە میدیا و سۆشیال میدیا بە تێکدانی ڕەوشت و ئاکاری ئێمە کە هیچ کاتێ لە ڕەوشت و ئاکاری ئێمەیان نییە بە شێوەی جنێودان بە شێوەی ڕەفتاری ناشرین ڕەفتاری ناتەندروست لە پلاتفۆرمەکانی سۆشیال میدیا بەڵام ئەم هەوڵەش هەیە بەڵام سەرگرتوو نابێت هەوڵەکان بەردەوامن لەسەر کۆمەڵگای ئێمە بۆ هەڵوەشاندنەوەی و ئێمە دوژمنانێک هەیە کە دەوریان ناوین بەڕاستی هەر جۆرێک بە هەر جۆرێک هەوڵ ئەیەن هەر وەسیلەیەک بدۆزنەوە بۆ ئەوەی کە دژایەتی ئێمە بکەن و ئەم تۆڕبەندییە یاخود ئەم هاوبەندییە کۆمەڵایەتییەی ئێمە هەڵبوەشێتەوە. زەقترین، دیارترین کاریگەری وڵاتانی دەرەوە لەسەر کوردستان، لەسەر گەنجەکان چییە؟ لە چ ڕووێکەوە ئەوان دەیانەوێت کە گەنجەکانی ئێمە یاخود کۆمەڵگەی ئێمە بە ئامانج بگرن؟ مادەی هۆشبەر، مادەی هۆشبەر یەکێکە لەو مەسەلە مەترسیدارانەی کە دەوڵەتانی دراوسێ زۆر بە وردی ئیشی لەسەرەکەن کە چۆن مادەی هۆشبەر بخزێنە و بەشێکی عێراق ئالوودە بووە بە تەواوەتی، چۆن مادەی هۆشبەر بخسێنە ناو کۆمەڵگای ئێمەوە، تەنانەت کار لەسەر ئەوەشەکەن کە ژینگەی ئێمە تێکبەن، ژینگەی ئێمە ناشرین بکەن، ژینگەی ئێمە بسووتێنن، کار لەسەر ئەوەکەن کە تاکی ئێمە وەک باسم کرد متمانە لەدەست با، کاتێک کە متمانەی بە خۆی لەدەست یا متمانە بە بەرامبەرەکەشی لەدەستەیە، لێرەوە سەرچاوەی کێشەکان دەست پێ ئەکات و کێشەکان دروست ئەبێت. بەڵێ چۆن گەنجی ئێمە وشیار بێت بەرامبەر بەوەی کە ئەمانەی کە هەن لە ئێستادا وەکو پلانگێڕێک وەکو دەستێوەردانێکە لەوەی کە دەبێت گەنج هۆشیارتر بێت سەبارەت بەوەی کە چی لە چواردەوریدا دەگوزەرێت. گەنج فشارێکی زۆری لەسەرە، بۆ هەڵگرتنی بەشێک لەم فشارانەی کە لەسەرێتی پێویستە کەناڵەکانی میدیا و ڕێکخراوەکان کاری زۆر ورد و جدی بکەن بۆ هاوکاریکردنی گەنجان، بۆ هۆشیارکردنەوەی گەنجان، بۆ پەرەپێدانی تواناکانی گەنجان و هەروەها بۆ هاوکاریکردنی گەنجان لەوەیە کە پێداویستیە سەرەتاییەکانی خۆیان دابین بکەن لە فرسەتی کار، لە داهاتی مانگانە یاخود لە ئەو کارەی کە دەستیان ئەکەوێ. بۆیە ئەرکێکی زۆر قورس لەسەر میدیا هەیە و ئەرکێکی زۆر قورسیش لەسەر ڕێکخراوەکان هەیە. ئێوە وەکو ڕێکخراوی ڕاگەیاندنی ڕووناکبیری ژنان، ئێوە چیتان کردووە لەم بوارەدا بۆی کە بتوانن گەنجان هۆشیار بکەنەوە، کۆمەڵگا هۆشیار بکەنەوە؟ ئێمە پلانێکی تایبەتمان هەیە بۆ کچانی گەنج بە تایبەتی، چەندین ئەڵقەی خوێندنەوەی کچانی گەنجمان دەست پێکردووە، پرۆژەمانە بۆ ئایندە کە چەندین ئەڵقەیەکمان هەبێ لە کچانی گەنج خوێندنەوە ئەکەن بۆ کتێبەکان و تێڕوانینی خۆیانیان ئەبێ و لە ئایندەیەکی نزیکە وێبسایتێکمان ئەکەوێتە گەڕ، ئەو وێبسایتە هەر بە هەوڵ و توانای کچانی گەنجە وەک ژنانی ڕۆژنامەوان تیایا کار ئەکەن و بابەتەکانیان ئەخەنە ڕوو و دەنگەکانی خۆیان ئەگەیەنن و ئێمە لە پرۆژەکانمانا یەکێک لە بەرنامە سەرەکیەکانمان ئەوەیە کە هانی گەنجان بدەین تواناکانیان بە شێوەیەک پەرە پێ بدەین کە بڕیار دروست بکەن. زۆر جار ئێمە باس لەوەکرێ لە دنیاە کە چۆن گەنج بڕیار بەدەست بێ ئێمە جیاواز بیرەکەینەوە پێمان وایە گەنجی ئێمە ئەوەندە ئازا و بەتوانایە ئەتوانێ خۆی بڕیارەکە دروست بکا کە لە بەرژەوەندی خۆیا بێ گەنجێک کە لە ناوچەیەکی دوورە دەستە ئەزانێ گەنجەکانی ناوچەکەی چی پێویستە گەنجێک کە لە شوێنێکە نزیکە لە سنوورەکانی عێراق ئێران یاخود هەر شوێنێکی تر ئەزانێ گەنجانی ئەبێ تایبەتمەندیان چۆنە و چی پێویستە لەبەرەوە پێویستەکە ئەو بڕیارە خۆی دروستی بکە کە پێویستەکا بۆ گەنجەکانی دەوروبەری و گەیەنەری دەنگی ئەوان بێت. ژنان چۆن ئەتوانن لەم وێبسایتەدا ڕۆڵێکی ئەرێنی بگێڕن، چۆن ئەتوانن تواناکانی خۆیان دەربخەن؟ ژنان قەڵەمێکی جوانیان هەیە، هزرێکی جوانی بیرکردنەوە و نووسینیان هەیە، زۆر جار هەیانە بیرۆکەی زۆر جوانی هەیە بۆ نووسین بەڵام دایناڕێژێتەوە، هەیانە داڕشتنەوەکەی تۆزێک لاوازترە، بیرۆکەکەی زۆر بەهێزترە. ئەمانە هەمووی ئەم وێبسایتە ماڵی ئەوانە، شوێنی ئەوانە. و خولی بەردەواممان ئەبێ بۆ پەرەپێدانی تواناکانی نووسینی ژنانی گەنج بۆ ئەوەی بتوانن لە خەمەکانی خۆیان و ڕەگەزەکەی خۆیان زیاتر باس کاتە بکەن. وێبسایتەکە تەنها تایبەتە بە نووسین بڵاوکراوە؟ هەر بابەتێک بێ، هەر بابەتێک بڵاوکراوەیە، نووسینە، ڤیدیۆیە، پۆدکاستە، هەر شتێک کە پەیوەندیدار بێ بە کچان و کوڕانی گەنجەوە، بە تایبەتی کچانی گەنجەوە لای ئێمە بڵاو بێت. چۆن ئەتوانن کچان ژنان دەستیان بەم وێبسایتەی ئێوە بگات بابەتەکانی خۆیان بڵاو بکەنەوە؟ لە لە ئێستەوە دەستمان پێکردووە لە page ی ڕێوانەوە بابەتەکان وەرئەگرین و شەنوکەویانەکەین و دواتر لە سایتەکەیا بڵاو ئەبێت. لەسەر چ فلتەرێک ئێوە بابەتەکان هەڵەسەنگێنن؟ لەسەر فلتەری ئەوەی کە ژانرێکی ڕۆژنامەوانی بێ، سەرچاوەیەکی دیاری هەبێ و بابەتێک بێ ڕاستەوخۆ پەیوەندیدار بێ بە خەمی کۆمەڵگەوە. بەڵێ ئەو کچ و ژنانی کە دەتوانن لەم وێبسایتەی ئێوە شوێن بگرن مەرجی دیاریکراوتان هەیە بووی لە ڕووی تەمەنەوە لە ڕووی ئاستی ڕۆشنبیریەوە هیچ مەرجێکمان نییە هیچ مەرجێکمان نییە چۆن ماڵ دەرگای ماڵ هیچ مەرجێکی نییە بۆ تاکەکانی وێبسایتەکەی ئێمەش هیچ مەرجێکی نییە بۆ کەسەکانی. ئێوە دەرگاتان بە ڕووی گەنجان بە گشتی ئاواڵێ بە تایبەتی ژنان ژنان چۆن ئەتوانن لە کۆمەڵگەدا ڕۆڵی ئەرێنی بگێڕن ئێمە دەڵێین کە ئاشتەوایی خێزان پێویستە بە ئاشتەوایی کۆمەڵگەوە لەناو خێزاندا ئێمە هەمیشە بۆ پەروەردەی منداڵ بۆ پەروەردەی خێزان بۆ ئەوەی کە خێزانێکی تەندروست هەبێت پشکی شێر بەر دایک ئەدرێت بەر ژنەکە ئەکەوێت کاتە ژنان چۆن ئەتوان ئەم ڕۆڵە بگێڕن؟ یەکێک لە پایە سەرەکیەکانی ژنانی ئێمە کە ئەتوانن ئیسیفادەی لێ بکەن و ئەتوانن لە ژیانیانە گرنگی پێبەن مەسلەی ئابووریە. ژنانی ئێمە زۆر زیرەکانە ئەتوانن لە بواری ئابووریا سەرکەوتوو بن و چەندین گروپ و کەسایەتیمان هەیە کە بواری ئابووری خۆی دەست پێ کردووە، بابەتی ئابووری خۆی دەست پێ کردووە، ئیتر کافێیەکی بچووک بێ، کاری دەستی بێ، خواردن بێ، هەرچییەک بێ، ئەمە ئەتوانێ کە لە داهاتی خێزانا بەشداری بکا و گرنگی ئەو بابەتانەی کە گرنگن یا ئەو پێداویستیانەی کە سەرەکین بۆ خێزانەکەی دابین بکات یاخود هاوبەشی بکات لە دابینکردنی ئەم پێداویستیانە. و من زۆر زۆر گەشبینم بە پشتگیری کردنی ئەو کچە گەنجانە، ئەو ژنە گەنجانەی کە لە بواری ئابوورییە ئەتوانن دەستیان هەبێ، زۆر زۆر گەشبینم بەوەی لە ساڵانی ئایندە بەشێک لە داهاتی هەرێم ئەوان دابینی ئەکەن. کاتە پێت وایە لە ئێستادا کێشەی هەرە سەرەکی خێزان تایبەتی لەناو کۆمەڵگەی کوردییە بارە ئابووریەکەیە، خراپی دۆخی ئابووریە؟ چەندین کێشەمان هەیە بەڕاستی، بەڵام بارودۆخی ئابووری یەکێکە لە کێشە سەرەکیەکان بۆ خێزان و بۆ مناڵ و بۆ گەنج و بۆیە ئێمە پەرەپێدانی ئابووری و پەرەپێدانی تواناکانی ژنان لە بواری ئابووریە یەکێکە لە ئەولەویەتی کارەکانمان. ئێمە کۆمەڵێک شتی دژ بەیەک لە خێزاندا دروست دەبێت، بۆ نموونە لە ڕووی ئابووریەکەوە دەبێت ئەم دایکە هاوشانی باوکەکە ئیش بکات بۆ ئەوەی بتوانێت منداڵەکان پەروەردە بکات، لە لایەکی دیکەوە کە ئەمە دەکات کەلێنێکی دیکە دروست دەبێت بەوەی کە منداڵەکە لێی دوورە ناتوانێت بە گوێرەی پێویست پەروەردە بە منداڵەکەی ئاگاداری ڕەفتاری منداڵەکانی بێت، چۆن ئەم باڵانسە ڕادەگیرێت؟ چۆن ئەتوانرێت ئەم دوانە هاوتەریب بکرێت؟ هەڵبەتە بە هاوکاری هەردوولا کرێ، هەردوو ڕەگەزەکە کرێ. ئەگەر هەردوو ڕەگەزەکە هاو تەریب بەیەکەوە نەتوانن یاخود گرنگی نەیەن بە بابەتە سەرەکیەکەی خێزانەکەیان کە مناڵەکەیە، ناتوانن بە بابەتەکانی تریش ئەو گرنگیە بەن. لەبەرئەوە زۆر جار ژنیشمان بینیوە کە لەسەر حسابی یاخود لەسەر ئیسراحەتی خۆی و لەسەر ئاسوودەیی خۆی هەوڵی یاوە کە پەرە بە تواناکانی مناڵەکەشی با و پەروەردەیەکی جوانیش بکا. هانا خان وەکو دوا پەیامی خۆتان لە ڕێگەی ئەم سیمینارەوە ئەتانەوێت چی بە بینەران، چی بە خوێنەران، چی بە تاکی کۆمەڵگە بڵێن؟ ئێمە هاوبەندییەکی بەهێزمان هەیە، بەڵام پێویستمان بەوە هەیە کە زیاتر و زیاتر ئاگاداری ئەوە بین کە ئەم هاوبەندییەمان نەپچڕێنرێ بە پلانە دەرەکییەکان. بەڵێ زۆر سوپاس بۆ زۆر بەڕێز هانا شوان لێپرسراوی ڕێکخراوی ڕاگەیاندن و ڕووناکبیری ژنان. زۆر سوپاس بۆ سوپاس بۆ ئامادەبوونت.